بە ناوی خوای بەخشندەی میهرەبان. حەمد و ثەنا و سوپاس و ستایشی بێپایان بۆ خوای پەروەردگاری جیهان، درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویستمان صلی الله علیه و سلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتوانیان تا کۆتا زەمان. ربنا آتنا فی الدنیا حسنە و فی الآخرة حسنە و قنا عذاب النار. ئیماندارانی خۆشەویست، برا ئازیزەکانم، لە بابەتی تەفسیرەکەمانە، تەفسیری سوورەتی المائدەیە، لەوێیان لە لاپەڕەی 125. ئەمڕۆ ئینشاءاللە نیەتمان هەیە گەر خوا بیکا سوورەتی ئەلمائیدەش تەواو بکەین، لاپەڕەی 125 و 26 و 125 و 126 و 127 ئینشاءاللە بخوێنین. جا لە لاپەڕەی 125 و دەستی پێەکەین لە ئاەتی 104ەوە بە کاک دڵشاد بۆمان بخوێنێتەوە ئینشاءاللە و دوای ئەوە ئێمەش تەفسیرەکەین. فەرموو کاک دڵشاد. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذا قيل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول قالوا حسبنا ما وجدنا عليه آباءنا أولو كان آباؤهم لا يعلمون شيئا ولا يهتدون. يا أيها الذين آمنوا عليكم أنفسكم لا يضركم من ضل إذا اهتديتم إلى الله مرجعكم جميعا فينبئكم بما كنتم تعملون. يا أيها الذين آمنوا شهادة بينكم إذا حضر أحدكم الموت حين الوصية اثنان ذوا عدل منكم أو آخران من غيركم إن أنتم ضربتم في الأرض فأصابتكم مصيبة الموت تحبسونهما من بعد الصلاة فيقسمان بالله إن ارتبتم لا نشتري به ثمنا ولو كان ذا قربى ولا نكتم شهادة الله إنا إذا لمن الآثمين. فإن عثر على أنهما استحقا إثما فآخران يقومان مقامهما من الذين استحق عليهم الأوليان فيقسمان بالله لشهادتنا أحق من شهادتهما وما اعتدينا إنا إذا لمن الظالمين. ذلك أدنى أن يأتوا بالشهادة على وجهها أو يخافوا أن ترد أيمان بعد أيمانهم واتقوا الله واسمعوا والله لا يهدي القوم الفاسقين. خوش خێر بات، بارك الله فيكم. بەڕێزان، خوای پەروەردگار لەم ئاەتە، ئاەتی 104، ئەفەرمێ: وإذا قيل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول. ئەگەر بەو مشریکانە کە ئەنواع و ئەشکال بوختیانیان هەڵەبەست، وەکو لە ئاەتەکەی پێشوە 103 باسمان کرد، وەسی ئەنواع و ئەشکال شتیان دروستە کرد و بە ناوی خواوە حیوانیان بۆ بتەکانیان تەرخانە کرد، ئەگەر پیان بوترێ وەرن بۆ لای فەرمایشتی خوا و پێغەمبەری خوا صلی الله علیه و کە خوا دایبەزاندووە و بۆ ڕێنمایەکانی پێغەمبەرەکەی خوا، قالوا حسبنا ما وجدنا عليه آباءنا، ئەڵێن ئێمە ئەومان بەسە کە باوباپیرانمان لەسەری بوون، هەر لەسەر ڕێبازی ئەوانە چین. وەکو خەڵکی لای خۆمان ئەمڕۆ ئەگەر حەقێکیان بۆ باس بکرێ ئەڵێن ئەمە چی، ئەمە دینێکی تازەیە، ئێمە مەلاکانی پێش و باوباپیرانی پێشومان چیان وتو ئێمە لەسەرەوە چین، ئێمە ئەومان نەبیستووە. دەخوای تعالی فەرمی: أولو كان آباؤهم لا يعلمون شيئا ولا يهتدون. ئەی بەشکو ئەگەر باوباپیرانی ئەوان هیچیان نەزانی بێ، ئەگەر ڕێگای ڕاستیان نەگرت بێتە بەر، ئەی معقول ئەمان هەر بڵێن لەسەر و ڕێبازە ئەچین؟ وا محاسبەت ناکە لەسەر ئەوەی تۆ بۆ ڕێ شوێنی بابا پیرانە نەکەوی، بەڵکو محاسبەت دەکات لەسەر ئەوەی کە بۆ تۆ شوێنی پێغەمبەرەکەمە نەکەوت، بۆ شوێنی ئەوە نەکەوتوی کە من بۆتانم دابەزاندووە. ئەمجا لە ئاەتی 105 خوای پەروەردگارە فەرمی: يا أيها الذين آمنوا عليكم أنفسكم لا يضركم من ضل إذا اهتديتم. خوای تعالی فەرمی: ئەو کەسانەی. باوەڕتان هێناوە خەریکی چاکردنی نەفسی خۆتان بن، خەریکی تەزکیەی نەفسی خۆتان بن، خۆتان ڕابێنن لەگەڵ فەرمایشتەکانی خوا و پێغەمبەرەکەیان. خەڵکانێک کە ڕێگای گومڕایان گرتۆتە بەر و لار بوون، ئەوانە زەرەر بە ئێوە ناگەێنن. ئەگەر خەڵک لار ببێتەوە دوای ئەوەی حەقی پێگەیشت، دوای ئەوەی ئێوە ئەوەی لەسەرتانە گەیانتان، ئەوە هیچ زەرەرێک لە ئێوە نادا، بەڵکو هەر کەسێ محاسبە لەسەر نەفسی خۆی ئەکرێ. تۆ محاسبەی ئەوە ناکری بۆ فڵان ڕێگای ڕاستی نەگرتە بەر، بەڵکو ئەوەنە محاسبە ئەکری تۆ پەیامی خوات گەیاند یانەت گەیاند، تۆ خۆت لەسەر ئەو پەیامە بوویت و گەیاندت، ئەوە محاسبەکە. ئەگینا ئەو ڕێگای هیدایەتی گرتۆتە بەر یانەی گرتۆتە بەر، ئەوە ئیشی خوایە، ئیشی ئێمە نییە. وما على الرسول إلا البلاغ. پێغەمبەران تەنها گەیاندنیان لەسەرە، هیدایەت لەلایەن خواوەیە. إنك لا تهدي من أحببت ولكن الله يهدي من يشاء. إلى الله مرجعكم جميعا، هەمووتان ئەگەڕێنەوە بۆ لای خوای پەروەردگار لە ڕۆژی قیامەتا، فينبئكم بما كنتم تعملون. ئەو کاتە خوای تعالی هەرچیتان کردووە ئاگادارتان ئەکاتەوە لێی، پاداشتان شەداتەوە لەسەری. بۆیە پێویستە ئینسان شوێنی ڕێبازی خوا و پێغەمبەرەکەی بکەوێت و لە خۆیان جێبەجێی بکە، خۆ خۆی ئیسلاح و چاکسازی لە خۆیان بکە، پاشان بانگی خەڵکیش بکە. ئیتر خەڵک وەڵامیان دایەوە خێر علا خێر، وەڵامیشیان نەدایەوە درم گوناحبار نابێ. پێغەمبەری وا هەبووە تەنها دوو کەس شوێنی کەوتووە، هەبووە هەر کەس شوێنی نەکەوتووە، هەبووە قەومەکەی کوشتویانە. لە ئاەتی 106 خوای تعالی باسی ئەومان بۆ کە کە ئینسان پێش مردنی وەسیەت بکە، ئەگەر شتێکی هەبوو وەسیەتێکی هەبوو ئەبێ ئەدای بکە، و ئەگەر لە سەفەرا بوو پێویستە وەسێتەکەی بنووسێتەوە یان شاید بگرێت لەسەر وەسێتەکانی کە ئیکا. يا أيها الذين آمنوا شهادة بينكم إذا حضر أحدكم الموت حين الوصية اثنان ذوا عدل منكم وآخران من غيركم إن أنتم ضربتم في الأرض فأصابتكم مصيبة الموت. ئەو کەسانێک کە ئیماندارن، ئەگەر ئێوە سەفەرتان کرد لەسەر زەویا و تووشی نەخۆشیەک، تووشی حاڵەتێک هاتن، کەوتنە حاڵەتی سەرمەرگ، ئەوە وەسێتێکتان هەبوو، ئەوە شاید بگرن لەسەر وەسێتەکانتان. ئەگەر شاید هەبوو لە خۆتان لە ئیمانداران، ئەوە چاکە و دوو شایەتی عادلی دادپەروەری ئیمانداری ڕێک و پێک بگرە. ئەگەر نەبوو لە غەیرەدینیش بوو، هەر ئەتوانی دوو شایەت بگری، دروستە. ئەو آخران من غیرکم جا تحبسونهما من بعد الصلاة، گیریانەدەن، ینی دادوەر گیریانەدا یان کەسایی کە دادگایی ئەو مەوزوعاکە گیریانەدەن لە دوای نوێژ، من بعد صلاة، زانایان ئەڵێن دوای نوێژی عەسر. فيقسمان بالله، سوێن ئەخۆن بەخوا ئەگەر گومانتان لیان هەبوو، إن ارتبتم، یعنی ئەگەر گومانتان لیان هەبوو دوای نوێژی عەسر بانگیان بکەن و سوێنیان بدەن، سوێن بخۆن لەسەر ئەوەی کە بڵێن لا نشتري به ثمنا، یعنی ئێمە لەبەر هیچ کەسێک دین، یعنی دینی خۆمان بە هیچ شتێک نافرۆشینەوە، ولو كان ذا قربى، هەرچەندە ئەو کەسەیش کە ئێمە سوێندەکەی، ینی بە سوێندەکەی ئێمە شتێکی دەست بکەوێ، خزمیشمان بێ، ئێمە دینی خۆمان بۆ خزم و بۆ هیچ کەسێک نادۆڕێنین. ولا نكتم شهادة الله، شایەتی خوایش ناشارینەوە، ئەگەر بیشارینەوە إنا إذا لمن الآثمين، خوا پەنامان بدا ئەوە ئیتر ئێمە لە تاوانباران ئەبین. لە ئاەتی 107 خوای تعالی فەرمێ فإن عثر على أنهما استحقا إثما، ئەی ئەگەر دوای سوێن خواردنەکە زانرا و دەرکەوت کە ئەو دوو شایەتەی پێشوو درۆیان کردووە و خۆیان تاوانبار کردووە، فآخران يقومان مقامهما من الذين استحق عليهم الأوليان، ئەبێ دوو کەسی شیاو، ئەوە لەو کاتە دوو کەسی شیاو نزیکتر لە میراتبەرانی مردۆکەوە لە جیاتی ئەو دوو شایەتەی پێشوو کە درۆیان کرد ئەیان هێننە پێشەوە. فيقسمان بالله، ئەو کاتە سوێن ئەخۆن و ئەڵێن سوێن بەخوا، يقسمان بالله لشهادتنا أحق من شهادتهما، ئەو شایەتی ئێمە ئەیدەین لە شایەتەکەی ئەوان ڕاسترە و حەقترە. وما اعتدينا، ئێمەش لە حەقیش لامان نەداوە. إنا إذا لمن الظالمين، دەسا ئەگەر ئێمە لە مەسەن لە حەق لاماندا ئەوە لە گروهی زاڵمان ئەبین. اینجا پاش سوێن خواردنەکە میراتەکە. و ئەوەی وەسێتی پێکراوە ئەدرێتە دەستی میراتبەرانی مردۆکە. لە ئایەتی 108 خوای تعالی فەرمی ذلك أدنى أن يأتوا بالشهادة على وجهها أو يخافوا أن ترد أيمان بعد أيمانهم. ئەو شکلیاتانی کە باسمان کرد بەو شێوە و سوێندانە و لە بەردەم دادگایە و لە بەردەم خەڵکە ئەوە باشترە و نزیکترە یعنی کەوا ئەو دوو شایەتە شایەتێکە وەک خۆی بدەن و فێڵی تیانەکەن و نەیشارنەوە ویان بترسن ینی کەوا کەسی تر سوێن بدرێت لە جیاتی سوێنەکەی ئەوان و ئەوان بە درۆ بخرێنەوە. یعنی ئەم ئیجراعاتانە ضرورە و پێویستە. واتقوا الله، ئەمجا خوای تعالی ئەفەرمێ دەسا خۆتان لە نافەرمانەکانی خوای پەروەردگار بپارێزن، واسمعوا و گۆڕایەڵی حەق بن، گوێ بۆ حەق بگرن. والله لا يهدي القوم الفاسقين، وخوای تعالی هەرگیز خوای تعالی ڕێنمایی کەسانێک ناکا کە لە سنوور دەرچوون و حەقیان شاردۆتەوە. ئەمجا ڕۆینە سەر لاپەڕەکەی تر، لاپەڕەی 126 ئاەتی 109. کاک دڵشاد گیان ئەوم بۆمان بخوێنەوە. أعوذ بالله من الشيطان الرجيم. يوم يجمع الله الرسل فيقول ماذا أجبتم قالوا لا علم لنا إنك أنت علام الغيوب. إذ قال الله يا عيسى ابن مريم اذكر نعمتي إذ قال الله يا عيسى ابن مريم اذكر نعمتي عليك وعلى والدتك إذ أيدتك بروح القدس تكلم الناس في المهد وكهلا وإذ علمتك الكتاب والحكمة والتوراة والإنجيل وإذ تخلق من الطين كهيئة الطير بإذني فتنفخ فيها فتكون طيرا بإذني وتبرئ الأكمه والأبرص بإذني وإذ تخرج الموتى بإذني وإذ كففت بني إسرائيل عنك إذ جئتهم بالبينات فقال الذين كفروا منهم إن هذا إلا سحر مبين. وإذ أوحيت إلى الحواريين أن آمنوا بي وبرسولي قالوا آمنا واشهد بأننا مسلمون. إذ قال الحواريون يا عيسى ابن مريم هل يستطيع ربك أن ينزل علينا مائدة من السماء؟ قال اتقوا الله إن كنتم مؤمنين. قالوا نريد أن نأكل منها وتطمئن قلوبنا ونعلم أن قد صدقتنا ونكون عليها من الشاهدين. باش جزای خێرت بات، تبارك الله فيكم. لە ئاەتی 109 خوای تعالی باسی ئەومان بۆ کاکە ئەفەرمێ یوم یجمع الله الرسل، لە ڕۆژی قیامەتە ئەو ڕۆژەی کە خوای تعالی پێغەمبەران هەموو کۆ کاتەوە، فیقول ماذا أجبتم، پێیان ئەڵێ وەڵامی چی درانەوە، یعنی لەلایەن قەومەکانتانەوە، لەلایەن ئەوانەوە کە بانگیانتان کرد بۆ ڕێبازی خوا، چۆن وەڵام درانەوە؟ قالوا لا علم لنا إنك أنت علام الغيوب. ئەوانیش ئەڵێن خوایە ئێمە زانیاری تەواومان نییە، بەڕاستی هەر تۆی کەوا زانای بە هەموو پەنهانیەکان و شتە شاراوەکان. طبعا ئەمە زۆرتر لەبەر ئەوەیە لەبەر شەرم و ئەدەبی خۆیان، یعنی ئەوان وا ئەڵێن و ئللا ئەوان هەندێک شت ئەزانن، بەڵام هەمووی ئەگەڕێنەوە بۆ لای خوای پەروەردگار، بۆ لای علمی خوای پەروەردگار ئەدەبەن. جا لە ئاەتی 110 خوای تعالی فەرمێ إذ قال الله يا عيسى ابن مريم اذكر نعمتي عليك وعلى والدتك إذ أيدتك بروح القدس. أي عيسى كري مريم یادی نیعمەتەکانی من بکە بەسەرتەوە، ئەو نیعمەتانەی کە ڕشتم بەسەری خۆتا و بەسەری دایکتا و کەوا. ڕۆح القدس کە جبریل علیه السلام کردم بە یارمەتیدەر و سەرخەرت کەوا تکلم الناس في المهد وكهلا کەوا بتانی هەر لە مناڵیە کاتێ لە دایک بووی لەگەڵ خەڵکیە قسە بکەی و هەروەها لە تەمەن گەورەیشە لە کاتی پیریە بتانی لەگەڵ خەڵکا قسە بکەی. طبعا لە کاتی مناڵیە ئەوە بوو خوای تعالی وەکو معجزەیەک عیسای کوڕی مەریەمی عیسای خستە بەری مەریەمی دایکی. طبعا مەریەم کچی عمران بوو، دایکی مەریەم کاتێک دووگیان بوو بە مەریەم ئەو نەیەزانی ئافرەتە، نەیەزانی کچە، نەزری کرد کە بیکاتە خزمەتکاری بەیت المەقدس. بەڵام کە کچ دەرچوو زۆر غەمبار بوو، بەڵام هەر وعدەکەی خۆی بردە سەر و کردێ خزمەتکاری بەیت المەقدس و خستە ژێر کەفالەتی ئەوە بوو کەوتە ژێر کەفالەتی زەکەریا عەلەیهی السلام. دوای ئەوەی ئەو معجزە گەورە ڕوویدا و مەریەمی عابدە زۆر خواپەرست بوو ئەوانە و خوای تەعالا بەبێ باوک دووگیانی کرد بە عیسا. بەنی ئیسرائیل بە تایبەتی ئەوانەی ئەو زانایانەی کە سەرپەرشتیاری بەیت المەقدسیانە کرد زۆر حەسادەتیان هەبوو بەرامبەر بە زەکەریا عەلەیهی السلام، مینەی فرسەتێکیانە کرد کە بوختیانی بۆ هەڵبەسن و بەزمێکی گەورەیان دروست کرد بۆ دووگیانی مەریەم و مناڵبوونەکەی. ئەوە بوو خوای تەعالا وەکو معجزەیەک ئەم مناڵە هەر لە مناڵیەوە خوای تەعالا هاوردێ زمان و کاتێ پرسیاریان لە مەریەمە کرد چۆن شتی وا ئەکەیت، چۆن ئەم تاوانە گەورەیەت کردو، ئەویش بە ئیزنی خوا ئیشارە خوای تەعالا پێی فەرموو ئیشارەت بۆ ئەو مناڵە بکەن. ئیتر کە ئەوان شان داخر مناڵە ئاماژە چی بۆ مناڵە ئەکەی؟ ئەو مناڵە مناڵە، ئێمە چی لەگەڵ مناڵە بڵێین؟ ئەوە بوو عیسا عەلەیهی السلام هەر بە مناڵی هاتە زمان و فەرمووی ئینی عەبدوڵڵاهی ئاتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا ئەینەما کنت وئەوصانی بالصلاة والزکاة ما دمت حیا تا ئاخیر. سبحان الله. طبعا موقفێکی زۆر عجیب بوو. لە خوای تعالی باسی ئەو موقفە ئەکات و فەرمێ تکلم الناس في المهد وكهلا. طبعا کەهلەنیش ئێمە هەموومان ئەزانین عیسا عەلەیهی السلام خوای تعالی بەرزی کردوێتەوە لە 33 ساڵیە، یعنی کەهل نەبووە. ئەم کەهلە کە قسە لەگەڵ خەڵکیاکە لە کاتی کهولەتە، ئەمە معنای ئەوەیە والله أعلم کە عیسا عەلەیهی السلام جارێکی تر دابەزێت بەپێی ئەو بەڵگانەی تر کە لە قورئان و لە حەدیث هاتووە و پیر ئەبێ لەسەر زەیا و ئەمجا وەفاتەکە و بۆیە خوای تعالی وای فەرمووە. ئەمجا فەرمی وإذ علمتك الكتاب والحکمة، و هەروەها فێری کتاب و حکمت و تەورات و ئینجیلم کردن. بەخوا من قەناعەتم وایە ئەو الكتاب والحکمەتە قورئان و سوننەتەکانی پێغەمبەرە صلی الله عليه وسلم، چونکە عیسی علیه السلام دا ئەبەزێ شوێنی پێغەمبەرە کەوێ صلی الله عليه وسلم، وەک ڕسول دا نابەزێ دووبارە. وإذ تخلق من الطين كهيئة الطير، و لەگەڵ لە قوڕ یعنی تەیر دروستەکەی، باڵندە دروستەکەی، شێوازی باڵندە دروستەکەی، پاشان فوی پیاکەی ئەبێ بە تەیر بە ئیزنی من. فتنفخ فيها فتكون طيرا بإذني، يعني بە ئیزنی من ئەبێ بە تەیر. وتبرئ الأكمه والأبرص بإذني، و چارەسەری نەخۆشی کوێری نابینایی و بەڵەکی ئەکەی بە ئیزنی من. وإذ تخرج الموتى بإذني، مردوو زینوەکەیتەوە بە ئیزنی من. وإذ كففت بني إسرائيل عنك، و یادی ئەوەش بکەرەوە کە من بەنی ئیسرائیلم نەمێڵا بەنی ئیسرائیل دەستیان پێت بگا. إذ جئتهم بالبينات، کاتێک کە بەڵگە ڕوونەکان و معجزە ئاشکراکانت بۆیان هێنا، ئەوان محاولیان کرد بتکوژن، بەڵام من نەمێڵا دەستیان پێت بگا. فقال الذين كفروا منهم إن هذا إلا سحر مبين، جا کافرەکانیان ئەیانوت بەڕاستی ئەمە سحرێکی زۆر ڕوون و ئاشکرایە، جادوویەکی زۆر ڕوون و ئاشکرایە، وا پەنامان بدە. هەروەها لەبیرت بێ وإذ أوحيت إلى الحواريين أن آمنوا بي وبرسولي، و یادی ئەوەیش بکەرەوە ئەو نیعمەتەی کە من وەحیم نارد خستمە دڵی حەواریەکانەوە، ئەسحابەکانت، هاوڕێکانت، کەوا ئیمانت پێ بێنن، ئیمان بە من و. ئیمان بە پێغەمبەرەکەم بێنن أن آمنوا بي یەعنی بە من ئەی بەخوا یەعنی وبرسولي کە عیسای عەلەیهی سەلام. قالوا آمنا ئەوانیش ئیمانیان هێنا واشهد بأننا مسلمون و وتیان خوایە شایەت بە کە ئێمە موسڵمان بووین و شوێنی پێغەمبەرەکەت کەوتین. إذ قال الحواریون یا عیسی ابن مریم هل یستطیع ربک أن ينزل علينا مائدة من السماء. ئەمجا یادی ئەو مەوقیفە بکەرەوە کاتێک کە حەواریەکان داوایان لێکردی وتیان ئەی عیسای کوڕی مەریەم ئایا پەروەردگارت ئەوەمان بۆ ئەکاکەوە لە ئاسمانەوە مائیدەیەک ینی سفرەیەکی خواردنمان بۆ دابەزێنێ؟ تۆش پیانت وت قال اتقوا الله إن كنتم مؤمنين. تۆش پیانت وت لەخوا بترسن و ئەو داوایە مەکەن ئەگەر ئێوە ئیماندار و باوەڕدارن. جا ئەوانیش وتیان حواریەکان لە ئاەتی 113 قالوا نريد أن نأكل منها وتطمئن قلوبنا. وتیان ئێمە ئەمانەوێ لەو سفرە خواردنە بخۆین و دڵیشمان زیاتر دڵنیا ببین ونعلم أن قد صدقتنا و دڵنیایش ببین کە تۆ ڕاستمان لەگەڵاکەیت و ڕاستت لەگەڵا کردوین ونكون عليها من الشاهدين و ببین بە شاهد بەسەرەوە. طبعا ئەوە ئەومان بیرەخاتەوە کە ئیبراهیم عليه السلام کاتێ داوا لە خوای پەروەردگارەکە قال رب أرني كيف تحيي الموتى قال أولم تؤمن. خوایە پێم پیشاندا چۆن مردوو زینوەکەیتەوە. الله أكبر. خوای تعالیش فەرمووی ئایا ئیبراهیم ئیمانت نەهێنا، باوەڕت نەهێناوە؟ فەرمووی بەڵێ بەلا ولكن ليطمئن قلبي، بەڵام بۆ ئەوەی دڵم زیاتر ئیطمئنان کە زیاتر دڵ مرتاحتر بم. ئەمانیش بالضبط قالوا نريد أن نأكل منها وتطمئن قلوبنا ونعلم أن قد صدقتنا ونكون عليها من الشاهدين. بەڵێ جا لەو لاپەڕەکەی تر خوای تعالی وەڵامیان ئەداتەوە و داواکەین کاک دڵشاد ئەو لاپەڕەکەی ترشمان بۆ بخوێنێتەوە تاوەکو تەفسیری بکەین. أعوذ بالله من الشيطان الرجيم. قال عيسى ابن مريم اللهم ربنا أنزل علينا مائدة من السماء أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين. قال الله إني منزلها عليكم فمن يكفر بعد منكم فإني أعذبه عذابا لا أعذبه أحدا من العالمين. وإذ قال الله يا عيسى ابن مريم أنت قلت للناس اتخذوني وإذ قال الله يا عيسى ابن مريم أنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله قال سبحانك ما يكون لي أن أقول ما ليس لي بحقه إن كنت قلته فقد علمته تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك إنك أنت علام الغيوب. ما قلت لهم إلا ما أمرتني به أن اعبدوا الله ربي وربكم وكنت عليهم شهيدا ما دمت فيهم فلما توفيتني كنت أنت الرقيب عليهم وأنت على كل شيء شهيد. إن تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم. قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك الفوز العظيم. لله ملك السماوات والأرض وما فيهن وهو على كل شيء قدير. ئەوە جزای خێرت باتەوە. بارك الله. لە ئاەتی 114 لە لاپەڕەی 127 خوای تعالی فەرمێ قال عيسى بن مريم اللهم ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين. عیسای کوڕی مەریەم داوای لە خوای پەروەردگار کرد و وتی اللهم ربنا. زۆر گرنگە بەڕێزان لە دوعا زۆر لە دوعا گرنگەکانتانە اللهم و ربناش بەکاربێنن. اللهم ربنا أنزل علينا مائدة من السماء. ئەی پەروەردگار ئەی رب العالمین ئەی پەروەردگاری من ئەی خودای مەزن لە ئاسمانەوە سفرەیەکی خواردنمان بۆ دابەزێنە، تكون لنا عيدا لأولنا وآخرنا، ببێتە جەژن بۆمان بۆ ئەوەڵ و ئاخیرمان، وآیة منک، و ئایەتێک و موعجیزەیەک بێ لەلایەن خۆتەوە، وارزقنا، و ڕزق و ڕۆزیمانیشی پێ بدە، وأنت خير الرازقین، بەڕاستی تۆ باشترین ڕۆزی دەرانی. جا لە ئایەتی 115 خوای تعالی فەرمێ طبعا خوای تعالی دای بەزان فەرمووی قال الله إني منزلها عليكم. خوای تعالی فەرمووی ئەوە من دای ئەبەزێنم بەسەرتان. فمن يكفر بعد منكم، خوا پەنامان بدە هەر کەسێ لە ئێوە ئەگەر کوفر بکاو لە دوای ئەمە لە دوای ئەم معجزە کە بە چاوی خۆتان ئەیبینن هەر کەسێ کوفر بکاو هەڵگەڕێتەوە خوا پەنامان بدە فإني أعذبه عذابا لا أعذبه أحدا من العالمين. ئەوە سزایەکی ئەدەم سزایەک کە هەرگیز پێشووتر لە جیهانە کە هەرگیز لە جیهانە سزای کەسی تری وام نەدابێ. لە ئاەتی 116 ئەمجا خوای تعالی فەرمێ وإذ قال الله يا عيسى ابن مريم أنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله. ئەی عیسای کوڕی مەریەم، خوای تعالی پێ فەرمێ ئەی عیسای کوڕی مەریەم ئەتۆ بە خەڵکی دوت من و دایکم بکەن بە پەرستراو و بپەرستن لەگەڵ خوایە بیکەن بە شەریک بمان کەن بە شەریکی خوا تۆ وات پیان وت. الله أكبر. قال سبحانك، فەرمووی پاک و بێگەردی بۆ تۆ. ما يكون لي أن أقول ما ليس لي بحق، بۆ من نییە شتێک بڵێم هەرگیز شتی وا بۆ من نییە یعنی شتێک بڵێم کە حەقی من نەبێ. إن كنت قلته، ئەگەر من شتی وام وتبێ فقد علمت، ئەوە تۆ خۆت چاک ئەزانی. تعلم ما في نفسي، تۆ زانای بەوەی لە دەرونی منایە و لە نەفسی منایە. ولا أعلم ما في نفسي، بەڵام من دەربارەی ذاتی تۆ هیچ نازانم. إنك أنت علام الغيوب، بەڕاستی تۆ زانای بە هەموو پەنهانیەکان. ئەمجا لە ئاەتی 117 خوای تعالی فەرمێ هەر لە زمانی لەسەر زمانی عیسا عەلەیهی السلام ما قلت لهم إلا ما أمرتني به، من هیچم پێ نەوتن ئیلا ئەوەی کە تۆ فەرمانت کردو پێیان بڵێم، ئەویش ئەوەیە کە أن اعبدوا الله ربي وربكم، ئەویش ئەوەیە کەوا خدای پەروەردگار الله جل جلاله بپەرستن کە پەروەردگاری منە و پەروەردگاری ئێوەش. من ئەوەم پیان وتو. وكنت عليهم شهيدا ما دمت فيهم، و من خۆم شایەت بووم بەسەریانەوە حتا لە ناویانا بووم. فلما توفيتني كنت أنت الرقيب عليهم، جا کاتێ ئیشی منت تەواو کرد لە ناویانە، کۆتاییت بە ئیشی من هێنا لە ناویانە، ئیتر خۆت بوویتە چاودێر بەسەریانەوە. وأنت على كل شيء شهيد، و تۆ چاودێر و شایەتی بەسەر هەموو شتەکانەوە. لە ئاەتی 118 ئەفەرمێ إن تعذبهم فإنهم عبادك، جا ئەگەر تۆ سزایان بدەی ئەوانە بەندەی تۆن و ئیتر خۆت خاوەنیانی. وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم، ئەگەریش لیان خۆشبی و لیان ببووری ئەوە بەڕاستی تۆ بە دەسڵاتی و بە خاوەن دەسڵات و خاوەن دانایی، ئێمە هیچمان پێ ناکرێت لە ئاستی دەسڵات و دانایی تۆیە. لە ئاەتی 119 فەرمێ قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم. الله فەرمووی ئەمڕۆ ڕۆژێکە، ئەمڕۆ ڕۆژێکە ڕاستگۆیان سوود لە ڕاستگۆییەکەی خۆیان ئەبیننەوە. لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا، بۆ ئەوان هەیە بەهەشتانێک. باخچانێک کە ڕووبارەکان بە ژێریا ڕێ ئەکا، جەندها ڕووبار، ڕووباری مەی و ڕووباری ماستا و ڕووباری ئاو و ڕووباری هەنگوێن. خالدین فیها بە هەتا هەتایی تیایا ئەمێننەوە ئەبەدا بە هەمیشەیی. رضی اللە عنهم خوا ئەیان لێ ڕازی بووە ئەوانە ورضوا عنه ئەوەنەشیان پێ ئەدا خوای تعالی ڕازیان ئەکا لە خۆی. ذلک الفوز العظیم بەڕاستی ئەوە بردنەوەی گەورەیە، بردنەوەی مەزن و گەورە ئەوەیە. لە کۆتا ئایەتی سورەتی المائدە ئایەتی 120 خوای تعالی ئەفەرمێ لله ملک السماوات والارض هەرچی مڵک و پادشایەتی ئاسمانەکان و زەوی هەیە هەمووی خاوەندارێتەکەی بۆ ئەڵڵا ئەگەڕێتەوە ئەو پادشایەتی پادشای حەقیقی و ڕاستەقینەی وما فيهن و ئەوشی کە لە نێوانی ئاسمانەکان و زەویایە وهو على كل شيء قدير و هەر ئەو زاتەیە کە بەسەر هەموو شتەکانە بەتوانایە و خاوەن توانایە. یا ڕەبی خوایە لێمان خۆش بی، یا ڕەبی خوایە عەفومان بکەی، یا ڕەبی خوایە قورئان بکەیتە بەهاری دڵمان، یا ڕەبی خوایە لە گوناحە هەرە زۆرەکانمان خۆش بی، یا ڕەبی خوایە ڕەحم بە موسڵمانانی هەموو جیهان بکەی، بە تایبەتی موسڵمانانی غەززە، خوایە لەو بەڵا و موسیبەتە ڕزگاریان بکە یا رب العالمین، خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت. آمين آمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.